هەڵبژاردن لەرز و تای هەیە. لەرزەکە بە هەر حاڵ بەڵام تا خراپە. ئینسان کە تای توش بوو ئەگەر فێنین فێنکینەکەنەوە تووشی گەشکە بێ کە تووشی گەشکەیش بوو قسە ئابزرکێنێ قسەی بەرزوی نزمەکە و ڕێنە ئەکا. ئەوە ئێوە نەکبەتیتانە لەم کاتی هەڵبژاردنانە ئەم جۆرە لێدوانانە ئەدەن. هیوادارم کەوە نەیەڵن تاکەی زۆر بەرزبێتەوە حەماوەی زۆر بەرزبێتەوە زوو فێنکی کەنەوە ینا بەخوا بەز مەکینەکەی خۆیە سووتێنێ. ئەڵێم 15 ساڵی یەکێتی نیشتیمانی لە شاق بووە، 20 ساڵیش لە شار بوو، ئەمە 35 ساڵ. دوای 35 ساڵ لە خەبات اینجا ئەگەنە ئەوەی کە بە چەک وەڵامی دەنی خەڵک بنەوە. تایبەتی ئەم پیاوە لە سوید ژیاوەیت، لەواچە دیموکراتیەت لە سوید داوا بێ، ئەگەر دەرچن باشە دەرنەچنەوە بە چەک خۆیان ئەیڵنەوە بۆ حکومڕانی. من ئەڵێم ئەگەر دەرچووی پیرۆزی بێ، بەڵام ئەگەر دەرنەچوی بۆچی لولێ چەکەکان ڕووەکەیتە خەڵک و بە زۆر باوشەکەی بە کورسیەکە و نایاڵی کەس کورسی دەسەڵات بکرێتە دەست. 50-50تان پیادە کرد تا کوردستانتان گەیان بەم ڕۆژە. ئەمڕۆ دوعابکە کە لە ساڵ 25 دەنگەکان بێنن، ئەوە کەواتە ئەگەر لە ساڵ 25 دەنگەکانیشتان هێنا، یعنی لە ساڵ 50 دەنگەکانتان لەدەست شووە. ئەویش لە سایەی ئەو سیاسەت و لێدوان و بەرخوردەی کەوە تۆ حیزبەکەی تۆ و ئەندامانی عسکەری وەکو تۆ لە ماوەی 20 ساڵی ڕابردووە ئەنجامی داوە. توا ئەو غیرەتە هەڵگرە و ئەو شکیشەکانە سرف مەکە، بڕۆ بەرەو ڕووی هێزی دیجلە، بڕۆ کوردەکانمان لە جەلەولا لە قەرەتەپا ڕزگارکە، بڕۆ ناوچە داپڕێنراوەکان لە شنگال بگەڕێنەرەوە سەر کوردستان. زۆر خۆت عەزێت مەدە. هیوادارم کە ئەگەر زۆر زۆر تای هەڵبژاردن تاکەی بەرز کردیتەوە، دوو پەرداقاوی سارد کۆیتەوە بیتەوە سەر خۆت.